کاردانەوەکان لەسەر گرژیەکانی زینی وەرتێ بەردەوام و سەرۆکی حکومەتی هەرێمیش بردننی هێزی یەکێتی بۆ ناوچەکە بە یاخیبوون لە حکوومەت ناودەبات. دەشلەی هێزی گرتوەکان هێزی حکوومەت و حکوومەت خۆی بڕیار دەدا لە چ ناوچەیەکی هەرێمی کوردستان جێگیریان بکات. مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێم ڕاگەندەوێکی بڵاو کردەوە و تیایدا هاتووە دوای سەرکەوتنیان لە ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. هەوڵێکی ئاراستەکراو لە دژی حکوومەت دەستی پێکردووە. جەخت لەوەش دەکاتەوە ناردنی هێزێکی هاوبەشی وەزارەتی پێشمەرگا بۆ ڕێگری بووە لەسەر پێچیەکان کە ژمارەیەک قاچاقچی هەوڵی هێنان و بردنی چەندین کەسیان لەو سنوورە داوە. مەسرور بارزانی بە ناڕاستەوخۆ هێرش دەکاتە سەر یەکێتی و ئاماژە بەوەش دەکا چاوەڕوانی پاڵپشتی هەموو لایەنەکان لە حکوومەت بوون، بەڵام تاقیمێکی دیاریکراو بە مەبەست و بە نەفەسی حیزبیانە هێزی حیزبیان بەرامبەر بە هێزی حکوومەت جوڵاند و باشکرا دژی حکوومەت وەستانەوە بە بیانووی ئەوەی کە گوایە ئەم سنوورایی حزبێکی دیاریکراوە و حکوومەتی هەرێم ناتوانێت هێز ئاوبەشەکانی تێدا جێگیر بکا. هاوکات مەکتەبی سیاسی یەکێتی ڕاگەندراوێکی لەبارەی گرژیەکانی زینووی وەرتێیە بڵاو کردەوە و ئاراستەیەکی ناوپارتی بە هێرشکردنە سەر حزبەکەی تۆمەتبار دەکات. لە ڕاگەندراوەکەی مەکتەبی سیاسی یەکێتی داهاتووە کە ئاراستەیەک لە ناوپارتی بە مەرامی جیاو بەرنامە بۆ داڕێژراو هێرشی ناڕەوا دەکەنە سەر یەکێتی و سەرکردایەتیە تازەکەی کە چەندین جارە دووبارە دەبێتەوە. سەرەتا بەگرتنی ژمارەی کادری یەکێتی بە کژێکداکردنی دوو دەستگای ئەمنی و هەواڵگەری سەربا حکوومەت و سەرۆکایەتی هەرێمی کوردستان لەو ڕێگەیەشەوە تا نەدان و تۆمەتبارکردنی یەکێتی تاهێنانی هێزێکی لیوای وەزارەتی پێشمەرگا بۆ شوێنێکی ئارامی وەک زینووی وەرتێ بە بیانی کۆنتۆلکردنی تەشەنەکردنی پەتای کۆرۆنا. مەکتەبی سیاسی یەکێتی داوا لە سەرۆکی هەرێمی کوردستان دەکا وەک فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی کوردستان بەپەلا فەرمانی کشاننەوەی گشت هێزەکان بدات و ئاسایشی ناوچەکە بە هێزەکانی ئاسایشی ناوخۆ بسپێرێ. لە هەمان کاتیشدا پارتی کرێکارانی کوردستان پەکەکە ڕوونکردنەوەیەکی لەسەر زینووی وەرتێ بڵاو کردەوە و پارتی بە هاوکاریکردنی تورکیا تۆمەتبار دەکا. کۆما جڤاکێن کوردستان لە ڕوونکردنەوەکەیاندا دەڵێن جێگیربوونی هێزی پارتی لە زینووی وەرتێ ڕاگەیاندنی شەڕە لە دژیان. کۆما جڤاکێن کوردستان لە ڕوونکردنەوەکەیدا پارتی تۆمەتبار دەکات و باستەوە دەکا پارتی و تورکیا لە گەمارەودانی قەندیل ڕێکەوتون و چاوەڕوان دەکرێت لە کاتێکی گونجاودا دەوڵەتی تورکیا هێرش بکاتە سەر قەندیل. نزیکەی مانگێکە کێشەکانی پارتی و یەکێتی و پەکەکە لەسەر زینووی وەرتێ بەردەوامن و تاوەکو ئێستا چارەسەر نەکراوە. ئەمەش نیگەرانی دانیشتوانی سنوورەکەی لێکەوتوتەوە و داوا دەکەن هەر سەیلایەن هێزەکانیان لە ناوچەکە بکشێننەوە.